بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان السلام علیکم ورحمة الله وبركاته. گەیشتین باب صلاة الخوف. خەوف شتێکی خۆش نییە، خوای گەورە هەموو مسلمانان پارێزی ان شاء الله لە خەوف و ناخۆشی. ئەو بابە باس لە چۆنیەتی کردنی نوێژی خەوف دەکا، نوێژی ترس. شەریعەتەکەمان ماشەڵا لێ بێ هیچ شتێکی بەجێ نەهێشتیە، لە هەموو مەجالێکەوە ئیلا قسەی خۆی هەیە. دیارە خەوف، صلاة الخوف، خەوف بەخۆی لە ڕووی زمانەوانی ضد الأمنە، هەنی پێچانەی ئاسایشە، کە ئاسایش نەبوو ترس دەبی. و ئەو نوێژەش وەکو نوێژەکانی ترە، یعنی هیچ ئەوەی تری جیاوازی نییە، بەڵام هەندێک حالاتی لە ناو دروست دەبیتن کە بە جەماعەت دەگرێتن، لەوانەیە لە حالەتەکانی تر ڕێی پێ نادرێتن. ئەسڵیش بەڵگە لەسەر ئەوەی خوای گەورە لە سوڕەی نیسا لە ئایەتی 102 دەفەرموێ وإذا كنت فيهم فأقمت لهم الصلاة، لە باسی خەوف دەکا ئەگەر نوێژی خەوفت بۆ کردن. جا سەحابەی بەڕێزیش بە هەمان شت لە دوای پێغەمبەر صلی الله علیه وسلم کردویانە. ئەو جۆرە نوێژە صلاة الخوف چوار جۆری هەیە، چوار کەیفیەتی هەیە. بۆیە دەفەرمێ هي أنواع، چەند جۆرێکە. الأول، النوع الأول ئەوەی کە ئێستا باسی دەکەین، يكون العدو في القبلة، یعنی دژمنت لە قیبلەیە، لە بەرامبەرتە لە کاتی نوێژە. لە سبحان الله گەوڕۆ بین مقارنە دەگەر شەڕی ئەمڕۆ بکەین زۆر زەحمەتە، ئەو ڕۆشتە نەمایە. ئێستا شەڕی درۆنە و تارێ و ها جاران بەرامبەر یەکون تیر وانی درێژترین شت تیریان هەبوو، دەبایە تو حسابی ئەوەی بکەی تیرەکانی وانت پێ نەگا کە نوێژێ دەکەی، ئەو مەسافەیەت دوور کردبا و لە کاتی هجوم کردنیشدا ئەو لێ دیار بوو دەتوانی یعنی شەڕیان لەگەڵ بکەی. ئێستا ئەوە نییە. بەڵێ بەڵێ والله بەڵێ لا خیانەتی نەدەکرد. در يكون العدو في القبلة، ئەوەیە کە دژمنت لە پێشەوە هیچ ساترێک و هیچ شتێکت لە نێوان دانیا. ئیمام چ دەکا؟ فيرتب الإمام القوم صفين، ئیمام مجاهدەکان دەکاتە دوو صف، دوو صف باس کرا دەکرێت زیاتریش بی، کە کردی بە دوو صف ويصلي بهم، پێش نوێژیان بۆ دەکاتن، هەردوو صف ڕادەوەستن، ئیمام لە پێشەوەیە بەرامبەر بە دژمن، قیبلەکە ئەوبرن لە بەرامبەر دژمنەکانە، يصلي بهم نوێژیان بۆ دەکا، قیڕای هەر لەگەر یەک، یعنی هەردووشیان قیڕای برن قیام و قیڕای فاتحە و دوای فاتحە و ڕکوع. لە ڕکوعی کێشە نییە، چونکە لە ڕکوع سەرت بەرزە، یعنی هەر جوولەیەک لە بەرامبەرت بی دەیبینی، بەڵام کە هەستایە بۆ اعتدال، لە اعتدالەوە ئەوجا کێشەت نییە، دوای اعتدال سوزدە کێشەیە، چونکە سوزدەکە سەر لەسەر زەوی دانا دوژمن چی لێ دێ؟ دوژمن لە پێش چاو ناوینێ، یعنی بۆیە دەفەرموو ويصلي بهم فإذا سجد، یعنی هەتا دەگاتە سوزدەی هیچ کێشەت نییە، تو ئیمامەکە پێشنوێژی لە بۆ هەردوو سەفەکەی وەکو یەک دەکا هەتا دەگەنە اعتدال هەمویان وەکو یەکن. ئێستا کە سوزدە دێ ئەو دەبزانی چی دەبێ. بەڵێ فەرموو. وەڵای شتێکی زۆر باشە، لەگەڵ تاخیر نابین، نزیک دەکەین لە عەمەلی ئینشاڵڵا، دەکەینە سوڕە لە پێش چاوتان زانین چۆن دەبی. باشە ئەو یەنە یەکەمیان ئاسانە، دووەمیشان بەس ئەوەکانە تر بڕۆکە زەحمەت دەبن. ئیمام لە پێشی چەند سەفە؟ دوو سەف. ئەوە حالەتی یەکەم ئاگادار بن. ئیقرا چ پێ دەرن؟ تەکبیرە ئیحرام و قیرای فاتحە و سوڕەی دوای فاتحە و چوونە ڕکوع و ئیعتدال هەموو یەک و یەک. کە گەیشتە ئیعتدال هەستانەوە لە بۆ سوجدە ئەلێ ڕا دەست پێ دەکاتن. ئەو حالەتە ئاگادار بن. فإذا سجد، یعنی چێ؟ ئیمام سوجدەی برد، سجد معه صف، یەک صف سوجدە دەگردەبا، یەک کەس، یعنی ئەغلب وایە صەفی پێش سوجدەی دەباتن. ئیمام چوو بۆ سوجدەی ڕەکعەتی یەکەم، صەفی یەکەم دەگەر ویست دەکەن دەستنە سوجدەی، سجد معه صف سجدتين، یعنی ڕەکعەتی یەکەم تەواو دەکا. صەفی دووەم چ دەکا؟ وحرس صف، صەفی دووەم حرساتی یعنی ڕادەوەستن، چاودێری دەکەن. فإذا قاموا، کە ئیمام و صەفی یەکەم هەستاوە، ئەو جارێ چ دەکەن؟ دەرێ سجد من حرس، صەفی دووەم هەتا چێن دەر هەتا اعتدال هاتبوون کێشەیان نەبوو، چ دەکەن؟ یەکسەر ئەوان سوزدە دەبەن، یعنی یەکسەر بە خۆیان، یعنی ئەو سوزدە. بەبێ ئیمام دەبەن. ئیمام لە پێوە ڕاوەستاوە، ئەوان سوجدە دەبەن. من حرس لە چێ دەگەن و ئیمامی ولحقوه لەوی پر دەکەن، ئینجا چ دەکا ئەو جارەی ئاگادار بن، ئەو جارەی ئاگادار بن. فإذا قاموا سجد من حرس ئەوانەی هەر سوجدە دەبەن ولحقوه پێی ڕادەگەن وسجد معه في الركعة الثانية ئەو جارەی ئەو صەفەی کە دووەم بوو ڕەکعەتی دووەم دەگەر ئیمام تەواو دەکەن. کەواتە ئەو جارە چێ تاخیرە بتەوە؟ سەفی یەکەم ڕادەوەستا. سەفی یەکەم ئێستا ڕەکعەتێکیان بە کاملی لەگەر ئیمام کرد. سەفی دووەم چی نەقوستان بوو لەگەر ئیمامی بکەن؟ دوو سوزدەکانیان نەقوستان بوون یا ئەو جارێ ڕەکعەتی دووەم لەگەر ئیمام دەکەن. فإذا قاموا سجد من حرس ولحقوه وسجد معه في الركعة الثانية. لە ڕەکعەتی دووەم سەفەکەی کە دووەم مابوون هەتا وێ دەڕۆن. ئینجا ئەو جارێ چ دەکەن؟ دەفەرمێ وسجد معه الإمام في الركعة الثانية من حرس أولا وحرس وحرس الآخرون. ئەوانەی کە جارێکم سوجدەیان بردبوو ئەو جارێ ئەوان چ دەکەن؟ ئەوان حرەسیاتی دەگرن. فإذا جلس فإذا جلس الإمام للتشهد غير گەیشتنەوە تەشەهود ئەو جارەی چاویان دەکەوتەوە چێن دەرێ بەرامبەر دوژمن. لەو حالەتە پێویستیان بە حرەسیاتی سەفی یەکەم نییە. ئەوان چ دەکەن؟ ئەوان دێن ڕەکعەتی دووەمی خۆیان تەواو دەکەن. ڕەکعەتی دووەمی خۆیان، چونکە ئەوان لە ڕەکعەتی دووەم چیان کردبوو؟ ڕاوەستا بوون. ڕەکعەتی دووەمی خۆیان تەواو دەکەن. فإذا جلس الإمام للتشهد سجد من حرس وتشهد بالصفين. یعنی ئیمام دەبی چ بکا؟ جارێ ڕابوەستی، سەفی یەکەمەکەش ڕابوەستی کە ڕەکعەتی دووەمیان لەگەروی کردیا درێژ دەکات و تاوەکو ئەوانی تر چ دەکەن؟ پێ ڕادەگان. دەفەرمێ وهذه صلاة رسول الله صلى الله عليه وسلم بعسفانە. ئەوە ئەو کەیفیەتێ کە پێغەمبەر صلى الله عليه وسلم کە لە عسفان، عسفان چێن دەرا؟ دەرێ قرية بقرب خلیص، گوندێکە لە نزیکی خەڵیس، دیارە شوێنێکە لە مابەینی مەککە و ئەو شوێنە چار بورد دوورە، چار بورد، هەر بوردێکی سێ فەرسەخە، چار فی سێ 12، هەر فەرسەخێتی کیلۆمەترێک و تقریبا 800 مەترە، هەندێک دەرێن 600 مەترە، یعنی نزیکی 15 کیلۆمەتر تا نزیکی 20 کیلۆمەترە، چ لەو مابەینەی دەبیتن. بۆ پێی دەگوترێ عوسفان لە عەسفی هاتی، عەسف یعنی ئەگەر چ پێ دەڵێن لە دۆڵێک بارانێک و بە خوڕ بێ ئەو دۆڵێ چ لێ دەکا؟ ڕادەماڵی، کوبرێ ڕای ماڵیە، لەو ناوەی ڕا هاتووە. لێرە زیاتر گوتمان لە چ ئەمە پێویستمان بە حەرەسیاتێ لە سوزدە، چونکە تا سوزدە تو لە کاتی سوزدە پێویست بە حەرەسیاتێ، لە قیامەوە و لە ڕکوع و لە اعتدالەوە پێویست بە حەرەسیاتی نییە، یعنی ئەو نوێژانە بە بێ کێشە دەکرێتن. ئینجا دەفەرمێ ولو حرس فيهما الركعتين فرقتا صف جاز. شرط نییە ئەوە سەفەک بە کاملی حەرەسیاتی بگری، دەکرێت لەو دوو سەفە چار کەس لێرە بمینێ و چار کەسیش لەوێ تر بمینێ، دەتانی چار کەس لە سەفی دووەم بمینێ، دەتانی چار کەس لە سەفی یەکەم بمینێ، تانی دوو فیرقە بمینێ، یعنی شرط نییە سەف بە کاملی بمینێ. جا دوو فیرقە وەکەذا فیرقەتەن، هەتا ئەگەر یەک فیرقەش بمینێتن هەر دروستە، یەک فیرقەش بمینێ دروستە. بەڵام چ دەرێ؟ دەرێ ويكره أن يصلي بأقل من ثلاثة وأن يحرس أقل منها. بەڵام نابی ئەگەر دوژبن سێ بوون ئەوانی کە حرەسیاتی دەگرن دوو بن، یعنی دائما دەبێ مسلمانەکان چەند کەس حرەسیاتی بگرن؟ على الأقل هەندیوان بی، على الأقل. جا دەکرێت سەف بە سەف بکات، دەشکرێت ناوەڕاست بە فیرقە بکانێ، دوو فیرقە بە جیاواز یان یەک فیرقە بە جیاویز. المهم لێرە نوێژەکە نوێژێکی اعتیادی دەکرێت، ئیمام ڕکعەتی یەکەمیان تا ڕکوع بە هەردووچیان دەکاتن، کە دەچێتە سوزدا سەفێک دەستە سوزدا سەفێک دەمینێ، کە ئیمام هەستاوە ئەوانە چ دەکەن؟ ئەوانەی کە نەقسیان هەبوو تەکمیلەی خۆیان دەکەن. ئەو جارەی ئیمام بەوەی کە لە سەفی یەکەم تاخیر بوو بەوی نوێژ دەکاتن، بەوی چ دەکاتن؟ ڕکعەتی دووەم دەکاتن. ئەوانەی کە تاخیر دەبنەوە، ئەوانەی کە لە بیدایەتی دەستیان پێ کردبوو ئەو جار لە ڕکعەتی دووەم چ دەکەن؟ تاخیرتر دەبن. لە سوجدەش لە تەشەهودش هەموو دەگەنەوە یەک، ئیمام سەلامی بە هەمووان دەداتەوە دەگەریەک. چۆن؟ ئەجا ئێستا حالەتێش کەشمان هەیە. نوعی دووەم والثاني يكون في غيرها. یعنی عدو دژمن لە بەرامبەر قیبلە نییە ئەو جارەی غیرەتم کە نوێژ دەکەی ڕوو دە قیبلەی دابێ بۆ لای ڕاستە مەجبوری ئەو جارێ چ بکەی؟ دەکەی دوو سەف، دەکەی دوو بەش، دوو جار نوێژی دەکەی. هەر جارێ پێشنوێژی لە بۆ سەفەچی دەکا. ئیمام هەر جارێ پێشنوێژی لە بۆ سەفەچی دەکا. یعنی ئەو فەرقی چ بوو دەگەر یەکەمیان؟ یەکەمیان بە یەک نیەتی ئیحرام دەستیان پێ کرد و بە یەک تەحلیلیش سەلامیان داوە. ئەوە نا، ئەوە ئیمام دەیان کاتە دوو بەش، دوو ڕکعات لە بۆ یەکەم دەکاتن، سەلام دەدات و خەلاس دەبن، ئەوانە دەچنە حیراسەت ئەوانی تکە دێن دیسان دوو ڕکعەی تکە دەکات بۆ ئەوانی تر، جا بۆ ئیمام نوێژی یەکەمی دەبێتە فەرض دووەمی دەبێتە نەفل سوننەت دەبێتە سوننەت. دەرێ یەکون فی غیرها دوژمن لە غەیری قیبلە اتجاهیە قیبلەیە فیصلی مرتین دوو جار نوێژێ دەکا کل مرة بفرقة هەر جارێ بۆ فیرقێک دەکا. وهذه صلاة رسول اللە صلی اللە علیه وسلم ببطن نخل، پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو جۆرە نوێژەی لە بطن النخل کرد. بطن النخل لە چێن دەرە؟ دەفەرمێ مکان من نجد بأرض غطفان، شوێنێکە لە نەجد لە زەوی غەطەفان. ئەوە ئەو شێواز ئیمامی بوخاری مسلم ئەو شێوازەشیان جێڕایتەوە. ئەوە نەوعی یەکەم و دووەم تەواو بوو. سێیەمیان النوع الثالث. او تقف فرقە فی وجهه، فیرقەیەک، جەماعەتێک، لە بەرامبەر دوژمن ڕادەوەستن. و یصلی الامام بفرقە، یعنی ئەتوو مەجموعەیەک چون لە چی ڕاوەستان؟ بەرامبەر دوژمن. ئەوەش قیبلەیان لەبەر نییە، ئاگادار بن، یعنی دوژمن لە جیهەی قیبلە نییە، ئاگادار بن. مەجموعەیەک لە حیراسەتی خۆیان ڕادەوەستن، ئیمام دەستی پێشنوێژی لە بۆ فیرقەیەک دەکا، ویصلی بفرقە، بەڵام چەند ڕکعەت دەکا بەو جەماعەتەی؟ یەک ڕکعەت دەکا. فإذا قام للثانية، کە ئیمام هەستاوە لە بۆ دووەم، دەفەرمێ فارقته، فیرقەکەی یەکەم کە پێش نوێژی بۆ کردن ئەوەنە نیەتی موفارەقە دەین و ڕەکعاتی چ دەکەن؟ دووەمی خۆیان بە تەنیا دەکەن. دەبی ئیمام چ بکا؟ ڕاوەستە. ئیمام ڕاوەستە. فارقته وأتمت، فارقە دەکەن، ڕەکعاتی دووەمی خۆیان تەواو دەکەن، ئینجا وذهبت إلى وجهه، دەستان لای چێن دەرێ؟ ڕووی دوژمن. ئیمام هەر ڕاوەستایە. وجاء الواقفون، فیرقەی دووەم ئەوانی کە لە حیراسەت بوون ئەوان دێن، فاقتدوا به، اقتدا بە ئیمام دەکەن، فصلى بهم الثانية، ڕەکعەتی دووەم بە لۆ چێ دەکا؟ لە بۆ یەکەم. یعنی ئیمامی ڕەکعەتی چەندەمە؟ دووەم. ئێ فیرقەی دووەم ڕەکعەتی چەندەمە؟ یەکەمە. فإذا جلس، کە ئیمام ڕا دانیشت للتشهدی، غێر ئەوان ڕەکعەتی چەندەمی تیان دەبی چ بکەن؟ ئەوان تەشەهودیان نییە. دەفەرمێ قاموا، یەکسەر ئەوان هەر دەستنەوە. فأتموا ثانيتهم، ڕەکعەتی دووەمی خۆیان تەواو دەکەن. ولحقوه، لە چێ بە ئیمام دەگەن؟ لە تەشەهودی پێ ڕادەگەن. یعنی ئیمام هەر لە تەشەهودی مایتەوە ئینتزاریان دەکا. کە ڕەکعەتی دووەمیان کرد وسلم بهم، یعنی سەلامیان لە بۆ دەدات، یعنی لەگەر یەک سەلام دەدەنەوە. جا ئەوە دەڵێ باشە فەضیلەت لە بۆ فەرقەی یەکەم چ بوو لە بۆ دووەم چ بوو؟ تەنیا کاکە فرقەی یەکەم لە تەکبیری تەحریما پێڕاگەیشتن، فیرقەی دووەم لە تەحلیلا تحلل یعنی لە سەلام دانەوە پێڕاگەیشتن، یعنی هەر یەکەو لە بەشێکی فەضیلەتی سەڵات پێڕاگەیشتن. وهذه صلاة رسول الله صلى الله عليه وسلم بذات الرقاع، ذات الرقاع ئەوش هەر شوێنێکە لە نەجد لە ئەرضی غەطەفان. بۆ پێی دەگوترێت ذات الرقاعی؟ دیارە لەوێ سەحابە بەڕێزەکان زۆربەی هەرە زۆریان پێیان پێڵاوەکانی لەبەریان بووە دڕاوە بکەلک نەماوە پێیان بریندار بووە بە پەڕۆک پێی خۆیان بەستۆتەوە بۆیە پێی دەگوترێت ذات الرقاع. ئایا نوعی یەکەمیان کە برێن نوعی سێیەمیان ئەفضەلترە یان یەکەم و دووەم؟ دارێ ئەصح ئەنها ئەصح وایە کە ئی سێیەمیان ئەفضەل باشترە لە چیان من بەطنی نەخل لە ئی دووەمیان. لەبەر چی باشترە؟ چونکە ئەمە خلافمان هەیە لە نێوان زانایان، لە نێوان مەذاهب ئیسلامی، کە مفتەریض ئەوەی کە نوێژی فەرض دەکا نابی ئیقتدا بە کەسێک بکا کە سوننەت دەکا. لەبەرئەوەی ذات النخل چ بوو؟ ئی ئیمامی ئی نوێژی دووەمی چ بوو؟ بەس ئی جەماعەتی واجب بوو. بۆی لەو خروجە دەرچن دەرێ ئەوە باشترە. فخلافەیە. أنها أفضل من بعد ويقرأ الإمام في زمن انتظاره الثانية. باشە ئیمام کە هەستاوە لە بۆ دووەم چەند دەبی ڕاوەستی؟ سەیر کەن ئەوانە ڕەکعەتی دووەمی خۆیان تەواو کەن بڕۆن، ئەوانت کە چیە بێنەوە مدەی دەوێ وەنیا. ئیمام چ دەکا؟ ويقرأ ئیمام قراءة دەخوێنی چەند؟ في انتظاره لە انتظاری چیان؟ ثانية کە برن کە لە ڕکعەتی دووەم کە ڕاوەستایە تاوەکو جەماعەت پێ ڕابگەن. ئینجا هەندێک دەڵێن چ دەکاتن؟ ئەوە ئیمام کە فاتحەی خۆی دەخوێنی قیڕائەی دەخوێنی ڕادەوەستێ تا ئەوان دێن، کە ئەوان دێن خۆ تو جارێک کە فاتحە و قیڕائەی ناخوێنی دەرێ سوڕەتێک دەخوێنی بەقەدەر فاتحە و فاتحە و دەگەر چێ سوڕەتێکی کورتی دوای فاتحە کە ئەوان دێن، یعنی هەندە درێژە دەکاتەوە تاوەکو ئەوانیش پێ ڕابگان. ئینجا ویتشهد فی جلوسه لانتظاره، ئینجا لە جلوسا چ دەکاتن؟ ئینتظاریان دەکاتن. فی انتظاره لأن السكوت مخالف لهيئة الصلاة، چونکە لێرە تەماشاکەن بەڕێزان بە پێوە ڕاوەستان بە بێدەنگی مخالفی هەیئە سەڵاتە، نابی بە بێدەنگی ڕابوەستی. وفي قول يؤخر الفاتحة، لە قولێک دەرێ نا تاخیرتری دەکا فاتحە و تەشەهود، یعنی خۆی زیاتر خەریک دەکا بە زکر کردن لە ناو نوێژە. لتلحقه تاوەکو جەماعەتی دووەم چیە پێ ڕابگان. ئەوە حالەتە چ بوو؟ ئەوە حالەتی سێم بوو. باشە لەوانەیە پرسیار بکرێت بڵێ مامۆستا دی گەر نوێژی مەغریب بووی خۆ نوێژی مەغریب کورت ناکرێتەوە، یان ئەدێگە لەو فەرەضنا لە شوێنێک بوون شەڕیان کرد حەضەر بوو، یعنی سەفەر نەبوو، حدودی سەفەر نەبوو، چار ڕکعەتی بوو، چ دەکا لەو حالەتەی؟ فإن صلى مغربا، ئەگەر نوێژی مەغریبی کرد لە چ کەیفیەت؟ لە کەیفیەتی ذات الرقاع، یعنی ئەوەی چی هان حالەتی سێم لەسەر شێوازە کردی. فبفرقة من القوم يصلي ركعتين، بە فرقەی یەکەم چەند ڕکعەت دەکا؟ دوو. وبالثانية بە ئی دووەمیان ركعة، یەک ڕکعە، بەڵام دەرێ ئەوها باشترە. وهو أفضل من عكسه، بۆ ئەوە باشترە لەوەی یەک ڕکعەت بە یەکەم بکا و دوو ڕکعەت بە دووەم بکا. لەبەر چی؟ لەبەر ئەوەی دوو ڕکعەتی یەکەم چی هەیە؟ تەشەهودی هەیە، بەس ئەگەر یەک ڕکعەتی بکا تەشەهودی نییە. بۆیە ئەوەیان باشترە لە چی هانیان؟ لەوی تر، لەبەر ئەوەی ئەو تەشەهودەکەی تر ئەگەر بشکا لە ناوەڕاست بۆ هیچیان مەحسوب نابیتن. بۆیە لەو حالەتەی نە با دوو ڕکعەتی بکا لە تەشەهودا کە تەشەهود تەواو بوو ئیمام چ دەکا؟ هەر دەستەوە، بەڵام ئەوان ڕکعەتی خۆیان چ دەکەن؟ تەواو دەکەن. ئینجا وينتظر في تشهده، ئیمام لە چێ ڕادەوەستی؟ لە تەشەهودی دووەم ڕادەوەستی ئەو قیام الثالثە، یان هەر دەستەوە لە قیامی چێ؟ قیامی ڕکعەتی سێم ڕادەوەستی. کامیان باشترە؟ لە تەشەهودەکەی ڕابوەستی یان لە قیامەکەی؟ دەفەرمێ وهو أفضل، لە قیامەکە ڕابوەستی ئەفضلترە. في الأصح، لەسەر ڕەئی ئەصحە. دەرێ لەبەر ئەوەی قیام محەلی تەطویلە، دەتوانێت چ بکا؟ درێژی بکاتەوە. باشە وەگەن سێ رکعەتی بوو ئەدەگە چواری بوو ئەو ڕوباعیەتەن ئەگە چار رکعەتی بوو فبكل ركعتين، بۆ هەر یەکیان دوو رکعەت دەکا. دیسان لە تەشەهود دابنیشیان لە قیام ڕاوەستی دەسێم ئەسڵ وایە ئەفضل وایە لە قیام ڕاوەستی، هەر دەسۆ سێم ڕادەوەستی ئەجە ئینتزار دەکا ئەوانە دوو ڕکعەتەکە تەواو دەکەن و دەڕۆن، ئەوجا مەجموعەی دووەم دێت. دەرێ فەلەو صەلا، باشە دەکرێ بکرێتە چەند بەش؟ چار بەش، هەر یەکی ڕکعەتەکیان لۆ بکا. بەڵێ ئەوەش دروستە. فلو فرقهم، ئەگەر کردێ چار بەش، صلى بكل فرقة ركعة، دەتانی بۆ هەر یەکەکیان ڕکعەتێکی بکات. ئەوە دەگەڕێتەوە سەر حالات، سەر ضروریات، سەر پێویستی ئەو کاتی. ئێستا لەوانەیە برن باشە لۆ دووی نەکرد لۆ چاری کرد. کاکە ئەو کات لەوانەیە پێویست بکاتن بیان کاتە چار بەش، لەوانەیە دوژمن لە سار لایەوە بێن وەنیا جاروها لە دوو لا پێویستت پێ بکەی دوو بەش باشترە. جا پێویستیەکە بڕیارەکەی دەدا دەکرێ بکاتە چار بەش بۆ هەر یەکێکیان چ بکاتن؟ ڕەکعەتەکی بکا. کەواتە ئی یەکەمیان ڕەکعەتێکی دەکا و هەر دەسۆ بۆ دووەم، ئەوانی دووەم نیەتی مفارەقەی دەین و سێ ڕکعەتەکەی ترمایتیان تەواو دەکەن، مەجموعەی دووەم دێ ڕکعەتی دووەم بۆوان دەکا، دیسان لە تەشەهود ئەوجارە قیامەکە گوتمان ئەفضەڵتر ڕابوەستی یان نیە، لە قیامی سێیەم ڕادەوەستی مەجموعەی دووەمیش دەکەن نیەتی مفارەقە دەین و سێ ڕکعەتیان مایە تەواو دەکەن، ئینجا مەجموعەی سێیەم دێ ڕکعەتی سێیەمیش لەوان دەکاتن، هەر دەسۆ لە بۆ قیامی چارەم. جەماعەتی سێیەم ڕۆیشتن ڕکعەتی چارەم لە بۆ کێ دەکا؟ لە بۆ چارەم بەس ڕکعەتی چارەم ناڕۆن. ڕکعەتی چارەم ئیمام چ لێ دەکاتن؟ ئینتزاریان دەکاتن تاوەکو لەگەر یەک چیا سەلامیان لەگەر بداتەوە. بۆیە دەفەرمێ صلت صلاة الجميع في الأظهر ئێ هەموویان دروستە. بەڵێ مامۆستا دیدار. جەبهەی نا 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 لە شوێنی خۆی تەواو دەکەن لە دوو ئیمام بەس ئیمام هەر ڕادەوەستی بالضبط ئەوانە چ دەکا بۆ نمونە فرقەی یەکەم ڕکعەت یەکەمی لۆ کردن هەستاوە سەقیام لە بۆ دووەم ئەوان نیەتی مفارقە دێن ئیمام هەر لە ڕکعەتی دووەم ئینتزارەکە ئەوان چ دەکەن؟ سێ ڕکعەتیان مایە، سێ ڕکعەتێکیان لەگەر ئیمامی بکەن یا سێ ڕکعەتی خۆیان تەواو دەکەن، کە تەواو بوون دەڕۆن. فرقەی دووەم دێ ئەوجە ئیمام ڕکعەتی دووەم لە بۆ فرقەی دووەم دەکا، یعنی ئیمام هەر لە شوێنی خۆیە، ئەوانیش لە شوێنی خۆیان نوێژەکە تەواو دەکەن، چونکە تۆ ناکرێ ڕکعەتەکی لێرە بکەی بچی لە جەبهەی لەولاتر سێ ڕکعەتەکەی تەواو کەی، نابی نوێژ بەجێ بمینی هەتا تەواو دەکەیت. دروستە دروستە نا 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 حەدیثمان هەیە پێغەمبەر صلی الله علیه و سلم لە دوو ڕکعەتەکەی ئەخیریش قورئانی خوێندیە دوای فاتحە خوێندیتی. ئێ ئێ على الأقل ناوی کەمتر بێ ئێ لەو حالەتەش بۆ نمونە. ئێستا بۆ نمونە تو بۆ نمونە لە شەڕ تەبیعەت وایە دەبی هەندێک هەر بە ئاگا بن هەندێک دەبی لە جەبهە بن ئەوجە دوژمنت لە پێش بی یان لە پێشت نەبی حتا تۆ لەو شەڕی ئێستا ئێستا لە بەرامبەر یەک نین ئێستا وەنیە هیچیان لە حدودی بینینی چاویش نیە جارەوە وەنیە بەس دەبی هەموو کاتێک چیا لە ئیستعدادا بی ئامادەبوون بی وەنیە چ لەوانە دەکەی دی ئەو مەجموعەی کە پێویستت پێ بابێ نوێژ لەگەر بکەن ئەوانەی کە دەمینێنەوە با ڕابوەستن، ڕکعەتی یەکەمت خەلاس کرد، ئەوان با نوێژی خۆیان تەواو کەن و بێنەوە، ئەوانەی کە لێرە ئینتزاریان دەکرد ئەوجارە ئەوانە چ بکەن؟ بێن. نەفسی شتە. هەمووی قەس ئاخر لێرە حالەتەکان من ئەمە باس کرد بۆ سێیەمیان لە دووەم باشتر بوو چونکە لە خروجی گۆتمان متفرض اقتدا بە متنفلی بکا لەوە دەربچین بەس ئەو چار حالەتانە حەسەب پێویستە ئیمام ئەو کاتی موسڵمان چی پێویست بوو ئەوی دەکا ئێستا حالەت چکەمان هەیە کەتینە ناو یەکتر چارەمیان ئەوی سەکە. دەشتا دەرم بۆ خۆیان دەگەڕێتەوە بۆ خۆ چۆنیەتەکە بۆ مسلمانەکان و ئیمامەکەیان دەگەڕێتەوە. نا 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 لەو چارەی چیهان گونجاوتر بی ئەوی دەکەن. چیان گونجاوتر بی ئە لێرە بابەتێچکە دێتە گۆڕێ ئەدەگە سەهویان کرد لەو جۆرە نوێژانە غێرە ڕکعەتش دەگەر ئیمامی کردیا سەهوی لەو ڕکعەتەی کرد یان ڕکعەتەکی کرد و ڕۆیشت لە ڕکعەتی نەڕۆی مەبەستمە هەل نیەتی مفارەقەی هینا لە دووەم سەهوی کرد چ دەکاوە لەو حالەتە ئەو باسی بابەتە دەکات دەفەرمێ وسهو كل فرقة محمول في أولاهم ئەگەر هاتوو کردێ دوو وەجبە سەهوی ڕەکعەتی یەکەمیان بۆ چی حسابە؟ بۆ فیرقەی یەکەم حسابە. بەس چی هەر دەگری ئیمام هەر دەگری چونکە لە ناو نوێژە کو کەسێک لە ناو نوێژەکە غەڵەتێک بکا ئێستا بۆ نمونە لە ناو نوێژی ئیمام دەرێ. اللە اکبر دەسە چەندە ڕکوعی ئەو غەڵەتی کرد چ سزدەی ئایا ئەو سجدەی سەهو دەبا ئەو کەسە؟ نابا چونکە چێ تەحەمول دەکا؟ ئیمام تەحەمول دەکا وەنیە؟ ئێ لە ڕکعەتی یەکەم بۆ مەجموعی یەکەمی کرد چێ تەحەمولی کرد؟ ئیمام تەحەمول دەکا ئەگەر هەر سەهوێکیان کردبی لەو کاتی. لە ڕکعەتی دووەم چێ تەحەمول دەکا؟ هەر ئیمام. یعنی دوو ڕکعەتی یەکەمی هەردوو فیرقەکان چێ تەحەمولەکە؟ ئیمام، چونکە هەردووکی لە چ حالەتێک ئەنجام دراوە؟ لە حالەتی ئیقتیداوە، لە حالەتێکی حوکمی و حیسی کە ئیمام پێشوازیان دەکاتن. ئەدی ئەگەر لەو حالەتەی ئەو جارەی بە تەنیا کردیان تووش بوون لە ڕکعەتێک کە بە تەنێ تەواو دەکا چ دەکاتن؟ دەفەرمێ وسهو وسهو كل فرق كل فرقة لە هەردوو فرقەکان محمول في اولاهم هەر یەکەیان لە یەکەمی لە بۆ یەکەم دووەم کە یەکەمی دووەمە ئەو ئیمام تەحەمول دەکا هەر دەگریتن. وکذا ثانیە الثانیە هەروەها دووەمی دووەم چونکە دووەمی دووەم لە بۆ جەماعەتی دووەمیش گۆتمان دەگەر کێ تەواو دەکەن؟ دەگەر ئیمام تەواو دەکەن هەر لە حالەتی ئیقتیدانە هەر ئیمام تەحەمول دەکاتن فی الاصح. بەڵام ئاگادار بن لا ثانیە الاولی بەڵام لە ڕکعاتی دووەمی مەجموعەی یەکەم ئیمام تەحەمول لەبەرچی؟ چونکە فارەقیان کردی بە خۆیان تەواو کردیان دەبی چ بکەن؟ بە خۆیان سوزدەی سەهو بن. ئەگەر هەر کەسێک تووشی سەهو بوو دەبی سوزدەی سەهو باتن. ئه ثانیەی چهان گوتمان ثانیەی فرقەی یەکەم وسهوه في الأولى يلحق الجميع بەڵام ئاگادار بن سەهوی ئیمام لە ڕکعەتی یەکەم شمولی چێ دەکا؟ هەموو دەبی بکەن ئەوەی جیاواز بوون دەبی بچ لەولاتر بکات دەبی ئەویش بکاتن. لە ڕکعەتی یەکەم ئەگەر ئیمام سەهوی کرد دەبێ هەموو بیکەن جا چ لە ناو جەماعەت بوو ئۆ دەگەر ئیمامی سوزدەی سەهو دەبن چ خۆی مفارەقەی هینا بوو جیا بەوە هەر دەبی چ بکاتن هەر دەبی سوزدەی سەهو بباتن بەڵام ئاگادار بن وفي ركعة الثاني لا يلحق الأولين بەڵام لە ڕکعەتی دووەم ئەگەر ئیمام کردی مەجموعەی یەکەم نایبەن بۆ نایبان؟ چونکە لە حالەتێک مفارەقە کرا ئیمام مسەوی کردی ئەوان لەو حالەتەی لە ئیقتدا نەبوونا. کەس پرسیاری هەیە بەڕێزان؟ ئه ويسن حمل السلاح سنەتیشە لە ناو شەڕا چەکیان پێ بیت نابی بێ چەک بن في هذه الأنواع لەو سێ نوعەی کە تازە باسمان کرد وفي قول يجب لە قولێک در هەر واجبە پێیان بیت. ئه چونکە خوای گەورە دەفەرمێ ولیأخذوا أسلحتهم ئه دەفەرمێ باشە ولیأخذوا فعل ئەمرە بۆ واجب نییە نەدبە دەرێ نە نەزاندراوە گەر ڕۆژێ سەحابەیەکی بەڕێز لەناو ئەو نوێژانە سلاحی پێ نەبی بنێ وەڵا نوێژەکەت باتڵە چونکە گەر واجب بی نوێژەکەی چ لێ دێ باتڵە بی کەواتە سوننەتە واجب نییە. چوارەم حالەت بەڕێزان دەفەرمێ أن يلتحم القتال یلتحم یعنی چی؟ یعنی گۆشت بە گۆشت تێگات یعنی دەستە و یەخە کوردەواری ها دەستە و یەخە ئه أن يلتحم القتال ئەوە دەرێ کینایە لە بۆ ئەوەی کەوا کەتونە ناو یەکتر گۆشت بە گۆشتی دەکەویتن ئەو یشتد الخوف یان گۆشت بە گۆشتی نەکەتیە بەڵام ترسێکی گەلێک زۆر لە ناویان هەیە چ دەکە لەو حالەتەی دەرێ فیصلی کیف امکن نوێژ دەکات چۆنی کرا ڕاکیبان ماشیان سەر پشتی حەیوان بوو بە پێیان بوو بە هەر جۆرێک بی دەکەوی خوای گەورە دەفەرمێ فإن خفتم فرجالا أو ركبانا فرجالا یعنی بە پێوە یان با لەسەر پشتی ئەو حەیوانەی کە لەبەریتیان ئینجا ئایا ڕووکردن لە قیبلە واجبە؟ نەخێر ويعذر في ترك القبلة ڕوونەکردنیان لە قیبلە عوذرە. وکذا الاعمال الکثیرە شەڕیش دەکات ناو نوێژێ ها ئەو عەمەلە زۆرەش هەمووی چیە؟ هەمووی بە عوزر داندراوە لحاجة بەس ئەوە هەموو دەبی پێویستی پێ بی ها پێویستی پێ بی فی الاصح بەڵام یەک شت بۆیان نییە بکەن لا صیاح هاوارکردن چونکە پێویست بە هاوارکردن ناکات شەڕ پێویستی پێ نییە ئەو دیارە لە هەندێک حالەت هەیە پێویستی پێ نییە وەنیە دەرێ پێویست پێ ناکاتن دەنگ بەرزکردنەوەش وەکو چ وایە تا بۆ نمونە تو ناو نوێژی هاوار بکەی نوێژ چی لێ دێ کەلام کردن بەڵام ئەمە هەندێک ئیشکردن هەندێک ڕێمان پێداوە نەبوو ڕێ پێدرابوو بەڵام قسەکردن ڕێی پێ نەدرابوو. ئه دەکرێ ئەو سیلاحەی بەدەست هاتیە گە سیلاحەکەی بەدەست بوو بە خوێن بوو ئێ خوێن پیسە نابیتن دەفەرمێ ويلقي السلاح إذا دمي ئەو سیلاحەی ئەو چەکەی کە بەدەست ئەگەر بە خوێن بوو فڕە دەدا. ئەدی گە پێویست بوو فإن عجز. ئەمسەکە بەدەست دەگری. پێویستی پێ چکە ناتانی فڕداتن. باشە ئەگەر بە سیلاحەوە نوێژی کرد دەبی نوێژەکە بکاتەوە؟ ولا قضاء فی الاظهر قەزا ناکاتەوە. ئەو نوێژەی کە بە چەکێک پێویست بوو بەدەستی بی خوێنیشی پێ بوو دووبارە ناکاتەوە. ئەدی ڕکوع و سجود وإن عجز عن ركوع أو سجود دەفەرمێ ئەو مەئە ئەگەر نەیدەتانی ڕکوع و سجدە با بەس ئیشارەت دەدا بەس والسجود أخفض سجودەکە زیاتر سەری نزمتر دەکاتە. ئه باشە ئەو نەوعی چارەم بەس لە بۆ حالەتەیە باسمان کرد؟ نەخێر بۆ حالاتی تریش دەتانی بەکار بێ. وله بۆ ئینسانی موسڵمانی نوێژکەر جا چ لە حەضەر بێ چ لە سەفەر بێ ئەگەر ئەو حالەتەی چارەم بەسەردا هات هذا ذا النوع یعنی نەوعی چارەمیان فی کل قتال لە هەموو شەڕێک. باشە جارە دەرێ مامۆستاوە هەزیمەیە هەراتی حالەت وابوو هەراتی هەراتنەکەش وابوو مدەی نوێژەکە چ دەهات دەڕۆیشت دەکرێت لە هەراتنەوە نوێژ بکەن؟ بەڵێ فی کل قتال و هەزیمة بەڵام هەردووکی لە چ حالەتێک؟ دەفەرمێ مباحین بی مباح بیتن نەوەک چوبی غەدرت لە خەڵکی کردبی ئیمام بەخۆ بەس بە خەڵکەوە بکەونە دووت ئەتوو هەرێ لە بەردەستیان کەچی غەدرت کردی ئەتوو لە حالەتێکی چی؟ غەدر کرای ئەوە مباح نییە بۆ تو ڕێ بە تو نادرێت. ئه هەروەها ئەو حالەتی چارەمە دەکرێ وهرب من حریق شار ئاگری گرت شوێنێک بوو دەشتاییەک بوو هەمووی جیا بوو ئاگر هات هیچ عیلاجت نەبوو کاتی نوێژیش دەڕوا دەتانیا نوێژە بکەی بەڵێ وهرب من حریق سیل سیل چ پێ دەێن باران کە زۆر دەبی ئاو دێتن لافاو غریم دائما قەرداریش ماشاءاللە بەشێکی هەیە لەوانە قەردار وغریم عند الاحصار قەردارێکە فەقیرەی توانای نییە بداتەوە صاحب قەردیش کەتە دووی ئەوەش بۆی هەیە و خوفی حەبسه یان دەترسێ ئەگەر بیگرن حەبسی دەکەن ئەویش بۆ هەیە نوێژە بکە هەرێتن بەڵام ئاگادار بەوە لە حالەتێک دەفەرموێ کابرا لەسەر حەقە بەڵام جێی پێ نادەن یعنی ڕاناوەستن عذری خۆی حجەی خۆی بداتن دەرێن بیگرن حەق و نەبی ئەنگۆ ئێ باشە دە ڕاوەستم بزانن ز دەڵێ کابرا دەڵێ لۆ مجیرن بەلاش وەنیا جاروا دەگیرێ شتە تو کتە کرێتن هەجێ لێ ناگرێ لەوانەیە لەسەر حەقیش بی کابرا فەقیرە هیچی هەر نەکردیە بۆیە هەراتن لە بۆوی و ئەو جۆرە کردنە نوێژە دروستە ئەگەر لەبەر ترسیش بی. بەڵام ئایا موحریم ئایا موحریم ئەگەر هاتوو سەیرکەن بەڕێزان ئیحرامی بەست بەر لەوەی نوێژی بەخۆی عەرەفات تا تا چ کات دەمینێ وقوف بالعرفە ها تا نوێژی بەیانی وەنیا ئەو کەسە موعیدێکی کەمی مایە ئەگەر نوێژی اعتیادی بکا ڕابوەستی نوێژی اعتیادی بکا ئەو وقوف بالعرفەی لە دەست دەچی. ئێ کەواتە ساڵێک چی لێ دێ؟ حەجی ئەم ساڵی ڕۆی وەنیا دەتانی ئەو نوعەی بکا؟ دەفەرمێ والأصح منعه بۆی نییە ئەو نوێژەی بکا لمحرم کەسێکی ئیحرام شا خاف فوت الحج دەترسێ ئەگەر هات و بەو نوعەی بکا پێڕادەگا بەس بۆی نییە نابی بکا ئەو زانایان دەفەرمون بۆ بۆی نییە دەرێ لەبەر ئەوەی ئێستا دوو فەرز کەتنە بەرامبەر یەک وەنیا فەرزی نوێژەکە و فەرزی حەجی لەسەری واجب بووە وەنیە؟ ئەگەر ئەوەی بە ئیسراحەتی خۆی بکا لە کاتی پێڕاگەیشتنی وقوف بالعرفە ناگاتێ لە دەستی دەچی ئەگەر بە ڕۆیشتن بکا بە پێوە بکاتن پێ ڕادەگاتن لە بۆی مەنعە لەبەر ئەوەی دوو فەرز کەتنە بەرامبەر یەکتر دەریقەینە بە ئەو نوێژەی بچی بستە عەرەفەی دواتر تانی نوێژەی چ لێ بکا قەزا بکات و بەڵام عەرەفە قەزا ناکرێتەوە قەزا ناکرێتەوە. باشە ئەدی ئەگەر نوێژێکمان بەو حالەتی چارەم کرد ڕەشاتێکمان دیت وتمان ئەوە دوژمنە یاڵا با با بە خێرایی ئەو نوێژەی نوێژی نەوعی چارەممان کرد وەلەو صلى لسواد ڕەشاتێک جا ئەو ڕەشاتیە دواتر بۆی بەدەر دەکەوی مێگەلە حشترێکی گەورەیە مەڕێ مێگەلە مەڕێکە متقەکە وا دیارە ڕەشاتیە لە پێش چاوی بوویتە دژمن دەرێ وەلەو صلوا ئەگەر نوێژی چارەم زانی سەڵاتی خەوفیان کرد لی سەوادین ڕەشتایەک ڕەش گوتمە هەر شتێک بی ظنوه عدوا وایان زانی ئەوە چیە دژمنە بەڵام فبان غیره فدەرکەت وەڵا براوە مێگەلە حەیوانێکی ڕەش بوو لە لایە ئە دەفەرمێ قضوا فی الأظهر دەبێ ئەو نوێژە چ لێ بکەن لەبەرەوەی مقصر بوونە دەبێ تاکید بکەن. تاکید کەم زانین ئەوە چییە، بۆیە ئەو نوێژە قەزا دەکرێتەوە. ئەگەر پرسیارتان نیە دەچینە سەر بابەتی ئەوی تر ئینشاءاللە تەواوی دەکەین ئەوە کورتترە. فصل فيما يجوز لبسه للمحارب وغيره وما لا يجوز. ئەو فەسلە باس لە چ دەکا؟ و یعنی ئەوەی جائزە لە جل و بەرگا دەبەر بکرێتن و ئەوەی کە جائزش نییە. دەفەرمێ يحرم على الرجل حرامە بۆ پیاو لە حالەتی اختیار ها نا اضطرار نا استعمال الحریر بەکارهینانی حریر حەریر لەمە لە کورداری دەین ئاوریشم ها ئاوریشمی پێ دەرین ئە بفرش وغیری حتا وەکو بیکاتە فەرش کە لەسەری دابنیشی بۆ پیاوی حەرامە وغیری فەرشیش بیکاتە جلوبەرگ هەر شتێکی تر بۆ پیاوی حەرامە. لەبەرئەوەی پێغەمبەر درودی خوای لەسەر دەفەرموێ نهانا النبی ئەوە صحابە حذیفە ڕەزای خوای لێ بێ دەگێڕتەوە نهانا النبی صلی الله علیه وسلم عن لبس الحریر والدیباج وان نجلس علیه تاوەکو لەسەریشی دابنیشین نابی بیکەین بەڵام بۆ ئافرەتی ويحل للمرأة لبسه بۆ ئافرەت حەلالە دەبەری بکاتن لەبەرئەوەی پێغەمبەر درودی خوای لەسەر دەفەرموێ ئەو صحابە بەڕێزە دەفەرمێ حرم لبا پێغەمبەر صلی فەرموویەتی حرم لباس الحریر والذهب على ذکور امتی وأحل لإناثهم بۆ ئافرەتەکان بۆ مێینەکان حەلالە والأصح تحریم افتراشها بۆ ئافرەتیش حەرامە چیە لەسەری درێژ بیتن لەبەرەوەی خۆ تەکەبوری تێدایە وأن وهەروە لەسەر ڕەئی ئەسەح لولی للولی یعنی سەرپەرشتیاری منداڵێک هێشتا بالغ نەبووە الباسه الصبی دەتوانیتن سەبیەک یعنی جلکەکەی لە بەوەی دروستە بۆ دەرێن بۆ منداڵە دروستە چکە منداڵ تەکەیفی لەسەر نییە تەکلیفی لەسەر نییە دەکرێتن بۆ ئەو منداڵی ها بۆ منداڵەکەی لەبەری بکاتێن ئیمامی نەوەوی لەسەر ئەو ڕەئیە دەفەرمێ، قلت الاصح حل افتراشها، بۆ ئافرەتی مادام دەبەرکردنی جائز بی لەسەر دانیشتنیشی جائزە حەلالە. وبه قطع العراقیون، زانایانی عراقیەکان و غەیری وانیش یعنی لەسەر ئەو ڕەئیەن کە حەلالە ئافرەت بیکاتە فەرش لەسەری دابنیشی والله اعلم. چونکە حەدیسەکەی پێغەمبەر صلی الله علیه وسلم بە مطلقی هاتیە نەیگوتە جل و بەرگ، گوتی حەلالە بۆ کێ؟ بۆ ئافرەتەکان. بە موتلەقی هاتیە کەواتە شمولی دەکات. ئایا بۆ پیاو لە هیچ حالەتێک دروستە دەبەری بکا؟ بەڵێ. ويجوز للرجل للرجل لبسه دروستە بۆ پیاو لەبەری بکاتن بەڵام چیە؟ للضرورة بۆ زەرورەت کە حر گەرمایە هیچ لەبەردان نیە ئەو پارچە قوماشە هەیە ئەویش چیە؟ بۆ نمونە جلکێک هەیە حەریرە دروستە لەبەری بکە وی جسمت نەسوتێتن یان بەرد سەرمایە هیچ جلکێک نییە خۆتی پێ گەرم بکەیت دروستە بەڵام بە مەرجێک دەفەرمێ هەردووکیان چ بن مهلیکەین یعنی ئەگەر لەبەر نەکەی تووشی هیلاکەت دەبی ها حالەت ضرورەت و بە ڕوتین نوێژ ناکرێ ئێ ئەو فجاءة حرب ولم يجد غيره شەڕ هات لە ناکاو شەڕ هات هیچ شی نەدەبەر بکە دروستە دروستە لەو حالەتەی چ بکاتن هیچی نیە دەبەر بکاتن. باشە نەخۆش دەتانن جاروا هەندێک جسمەی حساسیەتی هەیە ئەگەر حەریر لەبەر بکەن یعنی حساسیەکەیان بەرەو چاکتر دەڕوە بەڵێ وللحاجەتی هەروەها دروستە لە بۆ حاجەت دەبە بکە کە جەڕبین و حکەتین لەبەر پێغەمبەر درودی خوای لێ بێ لە فەرموودەیەک کە ئەنەس دەیگێڕتەوە دەفەرمێ رخص رسول الله صلی الله علیه وسلم او رخص للزبير بن العوام وعبد الرحمن بن عوف في لبس الحرير لحکة كان بهما هەردووکیان خورشتێکیان هەبوو پێغەمبەر صلی الله علیه وسلم ڕوخسەتی پێدا گوتیان گو لەبەر بکەن. جا جەڕەب دەگە حیکەی جیاوازیان چیە؟ جەڕەب یعنی خورشتێکی تەڕ، هەندێک خورشت هەیە کە دەیخورێنی ئاوی لێ دێ. حیکە خورشتە سۆر بوویتەوە بەس ئاوی لێ تەڕ نایە وشکە ئەوە پێی دەگوترێ حیکە. ئە وە هەروەها وە لە بۆ حاجەت کە دەفعی قەملین، قەمل یعنی ئەسپێ، ئەگەر دەگەر دیارە ئەسپێ دەگەر ئەو جۆرە جلوبەرگەی حەساسیەتی هەیە داخوا ناتوانێت لەناو ئەو جسمەی بژی. دروستە دەرێ دروستە لەبەر بکاتن دەفعی قەملین هەروە وللقتال بۆ شەڕیش یعنی بۆ حاجەی قتال کە دیباج جا دیباج هەر ئاوڕیشمە بەس ئاوڕیشمێکی ئەستورە ئەستور دەفەرمێ لا يقوم غيره مقامه غەیری وەی هیچی تری نییە. پێویستی پێت ئیلا ئەوەی دەبە بکە بۆی هەیە دەبەری بکاتێن. باشە ئەدی ئەگەر هاتوو ئەو جارێ ئەو ئاوڕیشمە ئەو حەریرە تێکەڵ بوو دەگەر لۆکە دەگەر شتێکی تر با بزانین چ دەبی؟ دەفەرمێ ویحرم المرکب حەرامە تێکەڵاوی من ئیبریسم لە ئاوڕیشم وغیره لۆکەیە هەر شتێکی ترە کە دەگەری تێکەر دەکرێتن بەڵام چ کاتێک حەرامە إن زاد وزن الإبريسم ئەگەر هاتوو ئاوڕیشمەکە وەزنی زیاتر بوو. یانی تەماشا دەکەی چی هەم زیاترە ئاوریشمەکە زیاترە ئه ويحل عكسه ئەدێکە پێچەوانە بۆ ئاوریشمەکە کەمتر بوو حەلالە وكذا إن استويا هەروە ئەگەر وەکو یەکش بوون خۆش هەر دروستە في الأصحي ئه باشە جار و هەر دەبینن چی پێ دەڵێن ئەوەی تیرازی پێ دەگوترێ یان ڕیقاع نەخشی سەر ئەوەی لێوی چ پێ دەرن یەخا ئەوانە هەیە سەر دەستەکان زارۆ یان چ پێ ئەوانە دەفرمێ يحل حلال بۆ ئەوانەی باسمان کرد ما طرز ما طرز یعنی بنەخشێندرێ بە حەریر دروستە دەکرێ بەکار بهێندرێتێن لەبەرئەوەی پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموودەیەک کە ئیمامی عومەر دەگێرتەوە لە صحیح مسلمە دەفەرمێ نهى نبی اللە صلی اللە علیه وسلم عن لبس الحریر الا موضع اصبعین بارتەقای دوو ئەنگوست او ثلاث او اربع هەنی تا ئەوەندەی ڕوخسەتی دایە ئەگەر هەبیتن ئەو یان هەروەها حەلالە طرف بحریر قدر العادە بەپێی عادەت یعنی بەپێی عادەت دەبینی تەماشا دەکەی داندرا زۆر نییە بە بەڵگەی چ ئەسمای کچی ئیمامی و بەکر دەجێرتەوە کە ئیمامی موسلیم لە صحیح خۆی جێڕایتوە دەفەرمێ پێغەمبەر صلی الله علیه و سلم جوبەیەکی هەبووە کە وەفاتی کرد لای عائیشەی دایکی ئیمانداران ما کە ئەویش وەفاتی کرد دیارە کەتە لای ئەسمای دەفەرمێ ئەو جوبەیە یلبسها پێغەمبەر صلی الله یعنی جوبەکە لەبەری دەکرد لها لبنة من دیباج دەفەرمێ ئەوە ئەو تەوقەی ملی هەیە چ پێ دەرێن ئەو پشت ملەی ئەوکەی دەفەرمێ حەریر بوو ئەوەی چ بوو حەریر بوو و هەروەها و فرجاها مکفوفان بالدیباج فرج ئەو چ پێ دەن ئەو سەر دەستەکانی دەفەرمی ئەوانیشی چ بوو سەر دەستەکانیشی دیباج بوو. ئەوجا ئەسمای کچی ئەبوبەکر ڕەزای خوای لێ بێ دەگێڕتەوە لەو حەدیسەی کە ئیمامی موسلیم هێنایتوە دەفەرموێ کە نەخۆشێک دەهات چمان دەکرد ئەو جوبەی پێغەمبەر صلی الله علیه و سلم دەینا دەمان شوشت ئاوەکەی لە صحیح مسلم هاتیاوە بە نەص دەفەرموێ ئاوەکەی وەکو بەرەکەت بۆمان بەکار دەینا نەخۆشەکە خوای گەورە شیفای دەدا شیفای دەدا ئه باشە ئەدی ئەگەر هاتوو ئەو جلکە پیس بوو دروستە دەبەر بکەی؟ دەفەرمێ ولبس الثوب النجس فی غیر الصلاة ونحوها حەلالە مرۆڤ موسڵمان جلکێک لەبەر بکا پیس بیتن بەڵام لە چ؟ لە غەیری نوێژ لە غەیری نوێژ دەتانی لەبەری بکەی نەحوی نوێژ وەکو چمان هەیە وەکو نوێژ تەواف یعنی نابی لە تەواف دەبەر دابی لە کاتی خوتبەی جومعە بەڵام بە مەرجێک ئەو پیسیە تەڕ نەبی ئەو جلکەی کە پیسە لەبەری دەکەی تەڕ نەبی چونکە غێر ئەگەر تەڕ بی چ نەقلەکە پیسای نەقل بەڵام ئەگەر وشک بی پیسەکە نەقل ناکە ئەو مەرجە هەیە ئاگادار بن بەڵام لا جلد كلب وخنزير بەڵام ڕێ نادرێتن جلدی سەگ و بەراز بەکار بێترێتن إلا لضرورة مەگەر بۆ زەرەت کە فجاءة قتال شەڕ هات جلێک هەبوو لە جلدی سەگ و بەراز دروست کرابوو هیچ شتێکت نەبوو غەیری وەی ئێ خۆ بە ڕووتی ناچی شەڕیان لەگەڵ بکەیت دروستە لەو حالەتەی دەگەر بکەی وكذا حل وهەروەها دەفەرمێ لا يحل جلدة الميتة جلدەی مەیتەش حەلال نییە مەگەرە زەرورەت ئەگەنا ئەوەش بە هەمان شت ئەوانە یعنی چ و چ لێ هاتە دەرێ جلدی سەگ و بەراز دەگە مەیتە یعنی ئەو حەیوانەی سەرنەبڕاوە حاشاکم تۆپیو ئەوانە جائیز نیە مەگەر ضرورەت لە زەرورەتە وە مەرجەکەشمان گۆت گۆتمە مەرجەکە دەبی چ بی تەڕ نەبی ئەگەر تەڕ بی نابیتێن ئاخیر شت بەڕێزان ئیستصباح دەکوێ دەکرێتن یعنی چەورایی حەیوانێکی مردوو یان پیس استفادەی لێ بکرێ دەفەرمێ ويحل الاستصباح بالدهن النجس بە ڕوونێکی پیس دەکرێ ئیستیفادەی لێ بکرێتن جا ئەو دهنە. یانی هەتا برێن چەوراتی حەیوان هەیە لە وەخت خۆ بەکار دەهات لەبۆ ڕووناکی فتیلان ناو دادەنا و ئاگریان پێ دەکرد و وەکو چرایان بەکار دەینا. ئا دەکرێ ئەوانە لەسەر ڕەئی مەشهور دەتانی بەکاریان ئیستیفادەیان لێ بکەی لە بۆ چ؟ لە بۆ ڕووناکی. لەبەر چێ؟ چونکە لە سەردەمی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوە ئیمامی طحاوی لە کتابی خۆی دەگێڕتەوە دەفەرمێ پرسیاریان لە پێغەمبەر کرد مشکێک کەتە ناو ڕوون تۆپی مرد. چی لێ بکەین ئەو ڕوونەی پێغەمبەری خوا فڕێی بدەین هەموو ڕوونەکەی یان چۆنە؟ فەرمووی ان کان جامدا ئەگەر وشک بوو فخذوها وما حولها مشکەکە و دەوری مشکەکەی ئەو ڕوونەی کە لە دەورێتی هەمووی فڕێدەن. وان کان ذابا او مائعا ئەدی ئەگەر تواو بوو و شل بوو غێر چی زەیتی و پەرتە بی بەناو هەمووی فەرمووی فاستصبحوا بۆ ڕووناکی بەکاری بهێنن ئەو فاستنفعوا یان ئیسفادەی لێ بکەن بۆ هەر شتێکی تر کەواتە دەکرێ ئیسفادە لەوانە بکرێتن بۆ ئەو حالەتانەی وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم.